خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە هونەری سەرکەوتنەکەین لە ناو کار و پڕۆژەکانی خۆمانە یاخود لە ناو ئەو کارەی کە وەکو پیشەیەک بۆ خۆمان دامانناوە کەواتە ئێمە ئەو پیشەی کە هەڵیبژێرین ئەبێ لە ڕووی مادیەوە چەنە سوود دەبینین لە ڕووی دەروونیشەوە ئەمەنە سوود ببینین ئەبێ ژینگەیەکی وا دروست بێت کە هەم ئەو کەسەی کە من کاری بۆ ئەکەم ژینگەکەم بۆ فەراهەم بکا هەم خۆشم بتوانم لەو ژینگەیە ئاسوودە بم. ئەمانە و چەند پرسیارێکی تر بە میوانداری زۆر بەڕێز کاک ئاراس پێنجوێنی وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی وەڵامی لێ وەرەگرین تا بزانین چۆن شوێنێکی کاری تەندروست بۆ خۆمان هەڵبژێرین. کاک ئاراس زۆر بەخێر بێی. زۆر سپاس. سڵاو لێ بێت. سڵاو. بیرمانە کردیت. عەزیزەکەمی. منیش لە ماڵی خۆمم لێرە. یاخوا بەخێر بێی. ماڵی خۆتانە. مەبەستمان چییە لە هونەری سەرکەوتن لە کار و پرۆژە؟ بۆ ئەڵێی هونەر؟ ئەبێ چی بکەی تاوەکو من سەرکەوتوو بم؟ وەک هەمیشە بە ناوی خوای بەرز و بێ هاوتا، تەمەنای ڕۆژێکی باش بۆ هەموو بیسەر و بینەرێک لە هەر شوێنێک لە هەر جێگەیەکی ئەم دنیایە هەن کەناڵی جوانی کورسات ئەبینن و ماندوو نەبوون لە جەنابتان و لە تەواوی ستاف کە ئەمڕۆ ئەم کەشە جوانەیان دروست کردووە. دیارە هەر یەکێ لە ئێمە لە کار و پیشەیەکا هەین و ئەم کار و پیشەیە بەکارەهێنین بۆ دوو شت، یەکەمیان ئەوەیە کە ڕۆژەکانی پێ بەڕێیەکەین وەک باقی مرۆڤەکانی تر، دووەمیان بۆ باردەستی بارێکی دارایی. لە هەمووی گرنگتر ئەوەیە تۆ لە کوێ کارەکەی، چۆن کارەکەی، کارەکانی ڕۆژانەت چۆن دەست پێیەکەی، تۆ ئەگەر هەموو ڕۆژێ بێی لە کورسات دەوام بکەی، وا هەستەکەی کارێکی ڕۆتینەکەی چۆن وا بکەین ئەم کارە ڕۆتینە کە لای تۆ بووە بە ڕۆتین نا وا نەبێ وەزیفەیەک بێ عیشقت بۆی هەبێ خۆشەویستیت بۆی هەبێ بەرنامەی پێشووترتان باسی خێزان بوو ئەمە خێزانی دووەمی تۆیە چۆن لەم خێزانە جوانەدا ئەتوانی کەشێک دروست کەی بە ئارامی و هەنگاو بنێی ئێمە لەسەر چەند تەوەرێک ئەتوانین گفتوگۆ بکەین لە هونەری سەرکەوتن لە کار و پیشە و پرۆژەیە لە شوێنی کارەکەت لە کۆمپانیاکەت لە بەڕێوبەرایەتیەکەت جا کەرتەکە تایبەتە یاخود گشتییە. یەکێک لەوانە بەڕێکردنی ڕۆژەکانە بە دەروونێکی ئارامەوە. ئێمە ئەگەر بێیت لەم بارودۆخەیە باسی کارکردن بکەی، بەڵێ زۆر ناڕەحەتە، زۆر سەختە، تۆ بە چەند مانگ جارێ مووچە وەرەگری، بەڵام ئێمەین لەسەر ستاندارەکەی گشتی بە شێوەیەکی گشتی قسە ئەکەین، ئایا تۆ لە شوێنێکا کار و پیشەیەکت هەیە، ئەتەوێ بە ئەنجامی بگەیەنی، چۆن ئەم دێوەزمەی کات بەڕێکردنە لە مێشکی خۆت دەربکەی، بیخەیتە خزمەتی کار و پیشەکەتەوە، بیخەیتە ئەو کاتەی کە تۆ لەوێی خزمەتی پێ بکەی، بەرهەمت زیا کەی، دەروونە ئارام بکەی. کاکە سەرکۆ، خاتوو سەحەر، یەکێک لە هەرە گرنگەکانی ئەوەیە کە تۆ لەو شوێنەی کاری تێ ئەکەی چۆن دەست پێ ئەکەی ڕۆژەکەت. بۆ نموونە بە قاوەیەک لەگەڵ کاکە سەرکۆ دەست پێ ئەکەی، یاخود بە سڵاوێک لەگەڵ ئازیز و خۆشەویستەکانت دەست پێ ئەکەی، یان ئەو کەسەی کە لە کورسا دەیبینیت و سەیرەکەی تایپ و کۆدی تۆیە بە بەیانی باشێک هەموو شتەکان ئەگەر لە دەرەوەش خراپ بێ لێرە باش ئەبێ یەکێک لەوەی کە بە دەروونیکی ئارامەوە لە شوێنی کارەکەت هەنگاو بنێی ژینگەی دەرەوەی کارەکەت کە ماڵ و خێزان و کاروباری ڕۆژانەی دەرەوەی کۆمپانیاکەتە بەڕێوبەرایەتیەکەتە دەزگا ڕاگەیاندنەکەتە تێکەڵی شوێنی کارەکەتی نەکەی ئەمە خاڵی یەکەمە بۆ چوونە ناو کار و پرۆژەیەک کە تۆ بە ئارامی هەنگاوی بۆ بنێی خاڵی دووەم ئەوەیە ئێمە تەرکیزمان لەسەرەوەی کەی داخڵ بووین بۆ شوێنی کارەکەمان بە زووترین کات کات بڕوا نەک ئینتاجمان هەبێ بەرهەممان بێ کات بڕوا شوێنەکەمان بەجێ بێڵن و بڕۆینە ماڵەوە بۆ ئەوەی ئیسراحەت کەین لە کاتێکا لە وڵاتانی تر لە زۆر بە شوێنەکانی تری دنیا بیروبۆچوونێک هەیە ئەوەیە کە لە شوێنی کارەکەت ئارامتری دوورەکەویتەوە لەو فەوزایی لە دەرەوە هەیە خەریک و سەرقاڵی ژیانکردنیت و پەیداکردنی بڕێک ڕزق و ڕۆزیت بۆ ئەوەی بە حەڵاڵی یا بە ڕەنج و شانی ماندووبوونی خۆت بیبەخشیتەوە بە نەوەکانت یا بە مناڵەکانت یا ڕەفاهەتی ژیانی پێ بکەی. باش کاک ئاراس ئەگەر قسەکەتت لە بیر نەچێتەوە وتت ئێمە بۆ نموونە کاتێک ئەڕۆین بۆ دەوام لامان وایە ئەچین بۆ زیندان بە دڵنیایەوە. بەشێکی زۆری کارمەندەکان ئا بەم شێوەیە لات وایە ئێمە چی جیاوازمان هەیە لە شوێنی کارەکەمان ئا ئەم تێڕوانینە دروست بووە؟ ئەم تێڕوانینە نەرێنیە کە دروست بووە چەند هۆکارێک هەیە هۆکاری دارایی و ئابووری کە بەداخەوە هەرێمی کوردستانی تێکەوتووە ئەوە گرنگترین هۆکارە ئەمڕۆ لە چوارچێوەی ئێمە بەڵام یەکێکی تر من پێشتر لە پرۆژەیەکی نیشتەجێبوون سیمینارێکم هەبوو لەسەر هونەری سەرکەوتن لە کار و پرۆژەدا هاتم پێشەوە زانیاریم کۆکردەوە داتایەکم کۆکردەوە پەیوەندیم بە چەند کەسێک لە چەند شارێک لە چەند بەڕێوەبەرایەتیەکی جیاواز کردەوە و ئیستبیانێکم کرد و فۆرمێکم خستە بەردەستیان قسەم لەگەڵا کردن هەم لە ڕێی فۆرمەکەوە هەم هەندێکیشی لە ڕێی پەیوەندی تەلەفونیەوە زانیاریم ئەدا و وەڵامەکەیم وەرەگرت. یەکێک لەو پرسیارانە ئایا کەشی بەڕێوەبەرایەتیەکەت گونجاوە یا گونجاو نییە؟ یاخود تا ڕادەیەک سێ ئیختیارم دانابوو 80% ئەڵێ گونجاو نییە. باش خاڵی یەکەم ئایا لە ڕووە مادیەکەیەوە تا چەند ئەوەم ڕووە مادیەکەی یەکسەر من لەوێ زەڕبیان پیا هێنام چونکە بارودۆخ خراپە لەبەرەوەی بە سێ مانگ جارێ مووچە وەرەگیرێ مووچە دوا ئەکەوێ ئەمە لە کەرتی تایبەتا کەمێک ئەهوەنتر بوو. لەبەرەوەی هەندێکیان لە کاتی خۆیان مووچەکە وەرەگرن. بەڵام ئەوەی کە کۆی پرۆسەکە لەسەری بوو ئەوەیە بەداخەوە لە هەندێک لە بەڕێوەبەرایەتییەکان، جا لە کەرتی گشتی بێ یا کەرتی تایبەتی بێ، لە شوێنە دەزگاکانی ڕاگەیاندن بێ یا دەزگاکانی تر بێ، هاتینە سەر ئەوەی کە من یەکێک لە خاڵەکانم ئەوەیە ئایا بەڕێوەبەرەکە جیاکاری ئەکا لە نێوان تۆ و ستافەکەیدا یان لە نێوان تۆ و هاوکارەکەیدا؟ بەداخەوە وەڵامەکەیم زۆر بە نەرێنی وەرگرتەوە. بەڵێ زۆربەی وەڵامەکەی بەڵێ جیاکاری ئەکرێ، هەندێ لە بەڕێوەبەرەکان ستافێکیان بۆ خۆیان پێکهێناوە، گرنگی بەم ستافە ئەدەن، ئیفادە بۆ ئەمە، سوپاس و پێزانینە بۆ ئەمە، مینحەیە بۆ ئەمە، هاوکارییە بۆ ئەمە، کۆمەڵێکی تریشی وەلانراوە لەم خێر و بێرەی کە جا لە دەرەوەی بەڕێوبەرایەتیەکە بێتە نێو بەڕێوبەرایەتیەکە یاخود بەڕێوبەرایەتیەکە خۆی ئەو توانا و قودرەتە مادیەی هەبێ موکافەئە و سوپاس و پێزانینەکە ببەخشێ. ئا لێرە دەرەکەوێ نادادپەروەری هەیە. ئەم نادادپەروەریە واکە تۆ ژینگەی دەروونی تۆ تێک بشکێنێ. ئەگەر بێت و کار و بیرۆکە و پرۆگرامێکە هەبێ خزمەت بە دەزگاکەت و بە شوێنەکە بکا یا یاخود جیاواز بێ بۆ گەشەسەندنی پرۆژەکەت دڵخۆشکەر نەبێ لەوەرەوەی ئەگەر تەقدیمیشی کرد پێشکەشی کەی ڕەفز وەرەگرێ بۆ چونکە تۆ لە پێڕ و لە ستافەکە نیت کە دڵخوازی بەڕێوبەرەکەتی یا بەڕێوبەری بەشەکەتی یا بەڕێوبەری کۆمپانیاکەتی یا ئیلا ئاخری ئەلێرە ئەو پرسیارەی جەنابت کە وتێ وەڵامەکەی لەوایە بەڵێ جیاکاری ئەکرێ لە هەندێ لە بەڕێوبەرایەتەکان و شوێنە گشتیەکاندا ماوەکە دەروونی ئەو تاکە لەوێ تێکبشکێنێ یەکێکی تر لەوانە ئەوەیە ئێمە لە شوێن بە شوێن هونەری سەرکەوتنا ناگەڕێین چێژی لێ نابینین هونەری سەرکەوتن چییە؟ هونەری سەرکەوتن ئەوەیە کە مرۆڤ چێژ لە سەرکەوتنەکانی وەربگرێ بەڵام ئەی گەر سەرکەوتوو نەبوو لە وێستگە لە وێستگەکانی دنیا کاول بێ و ئاخر بێ نەخێر فیترەتی مرۆڤ وا دروست بووە هەوراز و نشێوی تیایە دکتۆر ئیبراهیم فەقێ ئەڵێ ژیان قوتابخانەیە و تۆش خوێندکاری تیایدا ئایا خوێندکارەکان لە قوتابخانە چیەکەن تاقیکردنەوەیان تووشە بێ یعنی ئەگەر تۆ لە وێستگەیەک لە وێستگەکان تووشی شکستێ بووی یا تووشی دابەزین و نسکۆیەک بی دنیای ئاخر نابێ وا مەزانە خوای گەورە تۆی بۆ تاقیکردنەوە داناوە و سەرزەنشتەکا و وێرانتەکا و لەناوتەبا و تۆیەکی وەکو ئادەمیزا بۆ تۆڵەکردنەوە لەسەر زەویت خوڵقانوە نا من هەمیشە ئەڵێم پەیکەرتاز تاشە بەهێزەکانی دنیا ئەوەی کە بیانەوێ پەیکەرێکی ناوازە دروست کەن ڕەقترین جۆری بەرد هەڵەبژێرن تا بەرگەی چەکوشەکانیان بگرێت تۆ وا بیر بکەرەوە تۆ لەبەردەمی تاقیکردنەوەی ڕۆژگارە ئەبێ بەردێکی بەهێز بی تا پەیکەرێکی جوانە لێ درێز بێ ئەبێ مرۆڤ بە ئەندازەی تۆپێک مامەڵە لەگەڵا خۆیا بکا هەتاکو بە توندی بەرزەوی بکەوێ بەرزاییەکەی و ئاستەکەی بۆ ئاسمان زیاتر بەرز بێتەوە کەواتە ئەگەر تۆ بە دەروونێکی ئارامەوە هەنگاوت نا و ڕێگەکانی ئارامی دەروونت لە نێو فەرمانکەتا بەدەست هێنا کە ئەمە پشکی زۆری لەم ڕۆژگارەیە بەڕێوبەرە بەڕێزەکان، هاوکارە بەڕێزەکان کە لەگەڵتا لەو شوێنە کار دەکەن، دەستبارت بن و تۆش بە پێچەوانەوە بێ دەستباری ئەوان بی. بۆ کار و پیشەیەک هاتبی نەک بۆ کات بەڕێکردن. ئەمە یەکەم. دوو، وتمان هونەری سەرکەوتن ئەبێ چێژ لەوە ببینی و داهێنانی تازە بکەی. ئینجا یەیتە سەر چی؟ بڕوا بە خۆ بوون. تۆ بێ بڕوات بە تواناکانت هەبێ. نەترسی لەوەی ئەگەر شتێک هەبێ شکست دەهێنی، نەترسی لەوەی ئەگەر پرۆژەیەک پێشکەشی بەڕێوبەرایەتیەکە بکە یەکسەر ڕەفزیکی بەسەرا هەیە ڕاست و چەپ لەم حاڵەتەدا ئەم بڕوا بەخۆبوونە کۆکراوەی چی دروستەکا کۆکراوەی دەروونێکی ئارام دروستەکا کۆکراوەی هونەری سەرکەوتن دروستەکا کۆکراوەی پێشکەشکردنی پرۆژەیەک لە کار و کۆمپانیاکەتا پێشکەشکاوە ئەکا سەرکەوتوو باشە بەڵێ. کاک ئاراس زۆر کات دەڵێین ئێمە ئەگەر دامودەزگایەکی حکومی بێ ئەگەر کۆمپانیایەک بێ کەرتێکی تایبەت بێ هەستەکەی ئەو کەسەی کە ئەچێ و ئیشە ئەکا پیشەی خۆی نیە پیشەیەکی کەیە بە مەجبوری ئەیکا لەبەرەوەی بڕە پارەیەکی دەست کەوێ خۆی لەگەڵ خۆیا ماسک ئەپۆشێ بۆ لەبەرەوەی ئیشی ئەو ئیشەی ئەو نیە بژێوی ژیانی بۆ دابین کا بەڕاستی لەوانەیە ئەم ئیش شتێکی تەواو کردبێ لە زانکۆ یاخو لە پەیمانگا ئەم ئیشەی ئەو نەگرێتەوە باشە ئەمە یەکێ لە خاڵەکانە کە باری دەروونی کەسەکە تێکەیە یەکێکی تر ئەوەیە هەستەکەی لەو شوێنەی کە کارەکەی ئەوەی باس بەڕێزت باست کرد کە کەسێک ئەبێ بە برێز وا ئەزانێ مێز و کورسیە بەرپرسیارێتی کە لە دنیای ئێستا ئەم شتە نەماوە کە ئیشکی کاری تیمە وەلی یەکێک هەیە لیدەرە ئەم لیدەرە ئەرکی زیاترە لە هەرەمیان چونکە ئەم دوا بڕیار لای ئەمە یانی هەر نمونەی زۆر زۆر جوانێ جا بۆ نمونە لە هەموو کۆمپانیا گەورەکانی وڵاتی ئەڵمانیا ئەو شێفە گەورەیە چەند دەوڵەمەندە کە چەند کۆمپانەکەی خۆیەتی هەمان ئەو بەدلەی لەبەرە کە کارمەندەکە لەبەریاتی شەکە پێویستە پێویستی بەوەیە ڕێستێکی چەند دەقەیە وەربگرێ چێتە دەرەوە ئەم ئیشەکەی ئەوەکە چونکە ئەمە شەریکەی ئەڕوا بەڵام لای خۆمان بەداخەوە زۆر کات وا ئەزانێ کە بوو بە بەرپرسیارێتیەکیان نایە ئەبێ کورسیەک و مێزێکی بێتێ و ئیتر تۆ بە چواردەوریا بگەڕ بسوڕێیتەوە. کاک سەرکۆ. ئەم ناهاوسەنگیە چاوت لێوە کا کە ژینگەیەکی لەبارە نەبێ. کاک سەرکۆ پرسیاری یەکەمت ئەوەی کە. کەسێک بە حەز و ئارەزوو ویستەکانی خۆی لە شوێنێک دانەمەزراوە، دەرفەتی کاری بۆ نەڕەخساوە، یان بە هۆی ئەوەی کە بڕێک پارەی زیاترە مەجبورە بچێت لە شوێنێکی تر موحتاجەکانی ژیانی بەو بڕە پارەیە پڕکاتەوە، کۆڵێکی قورسی دەروونی لەگەڵ خۆیا هەڵگرتووە لە دەزگایەک، لە شوێنێک، لە جێگەیەک، لە کارێکا کە کاری ئەو نییە کارەکات. ئەمە دوو ڕێگەیە، ڕێگەیەکیان ئەوەیە، یا بە خواست و ویستی خۆیەتی تموح و ئارەزوویکی زۆری هەیە بۆ مادە مەجبورە ئەو بارە دەروونیە قبوڵ بکا یان ڕۆژگار پێچاوێتی ئەوێ کە بۆ نمونە لە شوێنێک ناوی هاتۆتەوە لە جێگەیەک دامەزراوە کە حەس و ویست و ئارەزووی خۆی نییە. ئەڵێ من لە هیچ باشترە. ئەڵێ لە هیچ باشترە بەڵام من سیمینارێک ئەکەم من هەمیشە بیری خوێندکارەکان ئەکەم خوێندکارەکان ئەخەمەوە من لەگەڵ قۆناغی دوانزەیا زۆر گفتوگۆ ئەکەم لەبەرئەوەی زیاتر لەسەر ئەو سێکتەرە کار ئەکەم لە دەرەوەی کاری فەرمی خۆم یەکێک لە سیمینارەکانم ئەوەیە با نمرەکانت شوێن تۆ بکەون تەبعەن زۆر لە خوێندکاران بیری لێ ناکاتەوە یا کە بیری لێ کاتەوە ناگاتە ئامانجەکەی بۆ نمرەکانت شوێن تۆ بکەون تۆ شوێن نمرەکانی نەکەوی ئەگەر تۆ نمرەی بەرز بێنی تۆ لە هەر بەش و شوێنێک بتەوێ نمرەکەو بە شوێنتەوەیە. ڕاستە. بۆ نمونە ئەتوانی بە نەوەتەوە بچی لە بەشێک دەوام بکەی کە 80 وەری ئەگری بەڵام ئەیەگەر تۆ شوێن نمرەکانێ کەوتی ئەگەر تۆ نمرەی بەرزت نەهێنا ئەگەر تۆ جێگە و پێگەیەکی بەرزت نەهێنا ئەو کاتە لە هەر شوێن و شارێک کە تۆ ناوت هاتەوە ئەبێ بە ناچاری شوێنی بکەوی ئەم معادەلەیە بۆ کار و پیشەکەش ڕاست. ئەگەر بێت و توانا و قودرەت و توانایەکەی تۆ هی ئەوە نەبوو بە حەز و ئارەزووەکانی خۆت لە شوێنێک بی ئەبێ مەجبوری شوێنی بکەوی. بەڵام من ئەڵێم گوناحە کەسێک توانا و قودرەتی هەبێ مەهارەتی هەبێ لە شوێنێک کار بکا ڕازی بێ بە شوێنێکی تر. هیچ پێویست ناکا تۆ ئەم بارودۆخە دەروونیە لەسەر خۆت قوڵ بکەی. ئەمە یەکەم. دوو لەسەر ئەوەی کە چۆن ئەمە تێپەڕێنین، چۆن ئەم بارودۆخە دەروونیە تێپەڕێنین، هەندێک جار کورد ئەڵێ کە ڕیش هات بە ڕیشەوە ئەبێ شانەی بۆ هەڵگری. مادەم کەوتویتە واقیعەکەوە، مادەم بڕیارە ئەم ڕێگەیە تولانی بێ و چەند ساڵێ بخایەنێ و کاتی نەبێ، ئەبێ لەگەڵی خۆت بگونجێنی. چونکە مرۆڤ خوا وای دروست کردووە. ئەتوانێ خۆی لەگەڵ بارودۆخەکایە بگونجێنێ. ئەتوانێ خۆی وا لێ بکا بە جۆرێک لە جۆرەکان ئەو دڵتەنگی و ناڕەحەتیەی کە تووشی بەهۆی کارەکەیەوە لە کۆڵ خۆی بکاتەوە بەهۆی چیەوە بەهۆی ڕەفیقی باشەوە بەهۆی دروستکردنی ئەوەی کە پەیوەندیەکی کۆمەڵایەتی باش لەو ناوەندە دروست کە کە ڕۆحیەتی ئاسوودە بێ لەگەڵیانە عشقی بۆ ئیشەکەی جیا بکە داهێنانی تیا بکە هاوکاری لەگەڵ کەسانی تر بکە و هاوکاری لە کەسانی تریش وەربگرێ ئەمە ئەگەر ئەمەت کرد بە هەموو پێوەرەکان تۆ وردە وردە ئەچێنە ئەو کەشەوە کە پێشتر بە دڵت نەبووە. ئینجا چی ئەکەیت؟ کە ئەمەم کەشەو دروست کرد زانیاری لەسەر ئەم ئیشە وەرەگریت کە تۆ حەزت لێی نەبووە. مرۆڤ هەتا زانیاری وەرنەگرێت، هەتا نەخوێنێتەوە لەسەری، ئەو کاتە لە دەریایەکی بێ بنی قووڵی تاریکا گیرەخوا، چواردەوری نابینێ، کەشەکە نابینێ. زۆر کەسمانیش هەبووە حەزی لە بابەتەکە نەبووە، بەڵام دوایی چووە زانیاری وەرگرتووە، ئەزموونی کەسانی تری تاقی کردووە، پرس و ڕای کردووە، کەشێکی ئارامی بۆ خۆی دروست کردووە بۆ ئەوەی چی بکا؟ بۆ ئەوەی لەم ڕێگەیەوە دەروونی ئاسوودە بکێ و دەستی بگا بە ئیشەکەی خۆی. خاڵی دووەمە کە پرسیارێک کرد. بەڵێ. کەسێک کە بوو بە بەرپرس، ئێمە هەموومان ئەبین بە بەرپرس. هەر هەموومان کاتێک پێگە و جێگەیەکمان هەیە یەکسەر مەسئولین، بەرپرسین. وەڵڵا بە بیللا. ئەوەی کە ماڵوێرانیە لەم وڵاتەیا تۆ جێگە و پێگەیەکە بدەنێ و بە بەرپرس خۆ بزانی بە بەرپرسیار خۆ نەزانی ئێمە عەقڵی بەرپرسیارێتیمان زۆر کەمە لەگەڵ ڕێزم بۆ کەسانی کە لە شوێن و جێگەی باشان و بە بەرپرسیارانە مامەڵە لەگەڵ ژێردەستەکانی ئەکەن ئەوە نییە تۆ لەسەر کورسی و مێزێک دابنیشیت و خەڵکێک وەکو زەمەنی زوو بە شێوەیەک ببینی کە ئەمانە کۆیلەن لەبەردەستا کارەکەن نا زۆر زۆر جیاوازە ئێمە دوو جۆرمان هەیە ئێمە ئەگەر قەرار بێ کەسێک سەرکردە بێ وشەی من بەکار ناهێنێ ئەڵێ ئێمە ئێمەکەی تۆ کە باسیەکەی تیمەکەیە ئایا چەند کەس لە بەرپرسەکە بەرپرسەکانمان بەرپرسیارەتی ئەوەی هەڵگرتووە تیمێکی باش دروستکە لە تیمەکەیە باڵباڵێن نەکە لە تیمەکەیە جیاکاری نەکە لە تیمەکەیە فەرق و کۆمەڵێک ئیمتیازات نەبەخشێ بە کۆمەڵی خەڵک و بە کۆمەڵێکی وەربگرێتەوە ئەم جۆرە لە بەرپرسیارێتە دوو ڕێگەمان هەیە بەڵێ. یەکێکیان ئەوەیە ئێمە خوایەک هەیە کە بیسەر و بینەرە. ئێمە مرۆڤی مسوڵمانین و بڕوامان وایە کۆی کورد کە شتێک هەیە کە خوا بینەر و بیسەری هەموو کارەکانمانە. خاڵی دووەمیان ویژدانی تۆیە. ئایا تۆ وەکو بەڕێوبەرێک لێرە کار ئەکەی، سەرپەرشتی کۆمەڵێک کەسی باش و بە ئەزموون ئەکەی کە هەندێکیان ئەزموونیشیان لە تۆ زیاترە، ئەچیتە ماڵەوە کە سەرەکەیتە سەر سەرین و سەر جێگەکەت ئەتەوێ بخەوی ویژدانە ئاسوودەیە؟ ئایا ئەمڕۆ زوڵمت نەکردووە؟ ئایا دڵی فەرمانبەرەکەت و کارمەندەکەتم نەیەشاندووە؟ ئایا لەبەر خاتوو سەحەر منت نەبوغزاندووە؟ لەبەر من خاتوو سەحەرت نەبوغزاندووە؟ هەموو ئەمانە ئەکەوێتە سەر ئەوەی کە یەکەم خوایەکەیە بیسەر و بینەرە، دووەمیان ویژدانی حەقیقی تۆیە و باقیەکەی تری ئەکەوێتە سەر ئەوەی ئەگەر هاتوو ئەم کەسە کەسێک بێ جارە لە بەڕێوبەرە لەو کەسەی کە ئەبێ بە لیدەر لەو کەسەی ئەبێ بە پێشەنگ لەو کەسەی ئەبێ بە سەرکردە لەو کەسەی ئەبێ بە فەرماندە ئەبێت تۆ لە هەموو کەس زیاتر باج بدەی لە هەموو کەس زیاتر قورسایەکە بخەیتە سەر شانەکانی خۆت لە هەموو کەس باشتر لە کاتی ناهەمواری و ناڕەحەتیەکانە بڵێی من بووم تۆ وشەی من ئەبێ بۆ تاوانەکان بخەیتە سەر شانی خۆت نەک بۆ ئەوەی لە کاتی ڕەفاهیەت و سەرکەوتن و ئازایەتی کۆمپانیا و جێگەکەت و شوێنی کارەکەت خۆت بکەی بە واجیهە ئێمە لەوە تێ بگەین کە هەر شتێک کە ئەکرێ بۆ خزمەتی کۆمەڵگا، بۆ خزمەتی ئەو دەزگا و جێگە و پێگەیە بە تیم ئەکرێ. بەڕێوەبەرێک کوامە زۆر بەڕێوەبەر تۆ بە سەرکەوتووێ زانی. ئەگەر ئەم ستافەی لێ بسەنیتەوە چی بەسەر یێ؟ داغانە بێ ئیشەکەی پێ ناکرێ. من لەم ڕۆژانە گوێم لە ئەفسەرێکی زۆر بەڕێز بوو لە کاتی ئاگر کوژێنەوەکە لێرەوە سەری ڕێز و نەوازش بۆ قوربانیانی ئاگرەکەی هەڵەبجە کە سمبولی ژینگەن کە ئەتوانم بڵێم بەقەدەر ئەو دار و نەمامانەی کە لە کوردستانا سەوز بوون ئەو سەوزن لە دڵی ئێمەیە چونکە ڕۆحیان بەخت کرد ئەفسەرێکی بەڕێز پلە سەربازیەکانی داگرتبوو زۆر جوان بوو گوێم لێ بوتی مێن بۆ لای ئەفسەرەکان چاوپێکەوتن کەم بە دەستگایکی ڕاگەاندنی وت بچن بۆ لای کارمەندەکان تۆ ئەزانیەوە چەند جوانە تۆ ئەزانیەوە چەند لە خۆ بردوویە تۆ زانی چەند گەورەی و شەهامەتە بۆم پیاوە ئێمە فێر بووین هەرچی شتی خۆمانە هەرچی باکگراوندە ئەیخەینە بەردەم بەڕێوبەرەکان، بەرپرسەکان، سەرکردەکان و الی آخره، من ناڵێم لە توانا و قودرەتی ئەوان کەم بکەینەوە، بەڵام تۆ ئەبێ پیشانی بەشی خوارەوەی خۆتی بەی، ئێوەم لەبەر چاوایە، ئێوەم لە پشتە، ئێوەم لەگەڵایە، بۆیە ئەم تیمە بە توانا بە سەرکەوتووەیە پێگەیوە کە ئێستا ئەتوانێ خزمەتی خەڵکە، ئەتوانێ بەرگری لە خەڵکە، ئەتوانێ خزمەتی نیشتیمان کە، ئەتوانێت هێز و توانا و قودرەتێکی مرۆیی بەدەست بێنێ، ئەتوانێ پرۆژەی پرۆژە و باڵەخانەی نیشتەجێبوونی بەرز و ناوازە پێشکەشی بە کۆمەڵگا و بە خزمەتی ئەم نیشتیمانە بکا. هێزی کۆکراوەی ئەم تیمە لە سەرکردەیەکی ژیر و عاقڵایە، لە فەرماندەیەکی ژیرایە، لە بەڕێوبەر و لیدەرێکی ژیرایە. زۆر زۆر یاخوا سپاس. دەستت خۆش کەواتە بێ ئەم زۆر زۆر سپاس. سەرکەوتن لە ئیش و پڕۆژەیە پەکێجێکە، بەشێکی زۆری بۆ نمونە پەیوەندی بە منی کارمەندەوە هەیە، بەشێکی بۆ ڕاستە. نمونە پەیوەندی بە سەرکۆ هاوڕێیانی ترەوە هەیە کە وەکو هاوکار لەگەڵ منن بەیەکەوە ئەم تیمە دروست دەکەین، بەشێکی پەیوەندی بە ژینگەی کار و بەڕێوبەر و هەموو ئەمانەوە هەیە، لە کۆتاییا ئەگەر من هەست بە ئاسوودەیی بکەم ئیشەکە باشە ڕوا. سپاست ئەکەین ئازیزەکەمی کاک کەواتە ئاراس. لە کۆتاییا توانین بڵێین هەرچی کارێ گرانە بە هەرەوەزی ئاسانە. بێگومان دەستەکانت سپاست خۆش بێ ئەکەین زۆر زۆر بەخێر سپاس بێی. دەستت خۆش بێ.